دوای ئەوەی بینیم کۆمەڵک منداڵ بەو قادرمانە هەموو ڕۆژێ دەبی لێرە سەرکەون بڕۆنە سەرێک بەڕاس قادرمەکان زۆرە لە بۆ مەکتتەبە منداڵەکانش منداڵی بچووکن ڕەنگە بربنەوە ڕەنگە توانیان نەبیان هیوا بێتاقەتە ناتوانی سەرکەوی بیرم لەوەی کردەوە کە دەرگای تریشەیە ئەو دەرگا لێرووکانەیە کە هیچ پێویستی بەوەی نییە کە قادرمەی ببڕن و منداڵەکانش دەتوانن بڕۆنە ناو مەکتتەبەکەی دیارە چەند جارێک داوایان کردە لە زۆر شوێنان بۆیان نەکرایە ئەمڕۆ لەگەر خۆم و حەدادە کە ئەوی شەرخۆ بەخشە هاتینە ئەو دەرگایان بۆ چارەکەینەوە ئەو دەرگای دەهاوینەوە ئارزی و دەرگەکەیانی بە ئاسانی ببتەوە لێرووکانە قوتابیەکان دەتوانن بێوەی ئەو قادرمە زۆرەی ئەوسەری ببڕن ڕاستەوە خۆ دەتوانن بسنە ناو مەکتتەبەکەی و زۆر بە ئاسانی هیچ قوتابیەکەیش پێویستی بەوەی نەماندیبوونێکی زۆر بکەرەوە بابەتیت هەردی یانی سەگ شتیوەتێدا دێتە ژووری مەسەن ئەوەی خواری ئاریش بی ئەگەرەوە بی پارچەکەی لوان لێرەوە نوی دەکەن دەرکەی نوی دەکەن دەرکەکەی نوی باشترین حەلەوە نوێکە بەڵام نوویکردنەکە قسابی ئەوەندەی لۆ کە ئەگەر سەب کرا ئێرە ئەە بە شێوازە لویان بکە کە ئاسانیش ببتەوە ینی ئەو قفرەوە ئێمە وەک قوتابخانەی زرێباری بنەڕەتی وەکو کارجاری قوتابخانە داواکارین لەو بەرپرسانەی کە دەسەڵاتیان هەیە بە تایبەتی کوردەخان کە هەر لە کۆنەوە ئاشنا بووە بە هەموو جور و گرفتەکانی شاری کۆی و قامقامێکی سەرکەوتوو بۆ لە بواری ئیشەکەیدا و بەێ کاندی دێکی کەشمانەیە بەڕێز دکتۆر عەبدوسەلام ئەو دووکاندی دەمان هەیە لە کۆیە دیارە داوا لە هەردووچیان دەکەین لەبەروەی ئەوانە نزیکترین لە خۆمان و دەستیان پێمان دەگا ئێمە ماوەیەکی زۆرە داوامان لە پەروەردەی کۆیە کرد ئەو شووریان لە بۆ دروستکردین بەڵام شوورەکە هەر شوورەکە چیفاات نەبوو چەمەندۆکردنی ناو ئێرەمان دەویست کە بۆ مام بکەن بۆ ئەوەی لێرە هەرلانی کەمبی کێنە گۆڕەپانەکی گچکەی وەرزشی لۆی ژاوەژاو لە ناو قوتابخانەکە دوورکەویتەوە چکە ئێستا ئەگەر لە ژوورەوە وەرزش بکەن پۆلەکان هەموو دەرسیان لە تێک دەچی ئەگەر وەرزشیان پێ نەکەین ئەو قوتابیانە مەحڕوم دەبن لە یاریکردنی وەرزشی بۆیە هەلێرەوە لە حدودی ملیۆنەکە تا ملیۆن و نیوەکی پێویستە بە ملیۆن و نیوەکی من گرنتی دەدەم کە کێشەکەمان چارەسەر دەبی خۆشمان هاوکار دەبین بە هەموو جۆرێک زۆری شیان سپاس دەکەین بەڕاستی زۆر لە مێژە ئەوە گەورەترین گرفتی مەیە کە ناتوانین وەکو پێویست وەرزش بە قوتابیەکان بکەین بەرێ ئەوە لەڕێی جەنابیشتەوە دەست و چاوتان خۆش بکە ئەو دەرگایەمان لە بۆ دووبارە نۆژەن دەکەنەوە لەبەروەی تا ئێستا نەمان دەتوانین بکەینەوە لەبەروەی تێک چوو بوو ئێستا ئەوە لەڕێی جەنابتەوە ئەو وەستایەتی نایە دەست و چاوت خۆشببی کە لە بۆمان چاک دەکەنەوە مەسپاسان دەکەین لە بۆی ئەوە هاوکار دەبی لە بۆ ئەوانەی ئەو مامۆستایانەی کە زۆر چاک لە قادرمەکان ناتوان بەسەرکەونەوە و قوتابیانش کە ماریان لێرەوەی لە بۆ قوتابیەکانیش کە ماریان لێرەوەی ئێرن زیکترە بێرەوە دابێنە ژووری تا ئێستا نەمانتوان نەبیکەینەوە گەر چا بکرێ دەتوانین بکەینەوە ئاسان کارێکە ئەوە دەست و چاوتان خۆش بی ئیشەڵا ئاوی دیجی شەڵا گەل لە بۆ مام بکەنەوە گرفتەچی گەورەی ئەو مەکتتەبی چارەسەر دەکەن مار زۆر سپاسان دەکەن کەسکاری زۆری دەوێت دەبی نوویکە و ئەو دەرکانش شتەکانی تۆزێک بەکارێک نەماتی بیان گۆڕێنی شڵ.